مەڵازان لەگەڵتان بەردەوامین لەسەر کەرتی کشتوکاڵ، کەرتێکی گرنگە گفتوگۆکەین بە تایبەت بەرهەمی ناوخۆ و گرنگی و کوالێتی بەرهەمی ناوخۆ گفتوگۆکەین و جیاوازی لەگەڵ بەرهەمی هاوردەیە کە ئەو بەرهەمانەی لە دەرەوە هاورداکرێن بە ناو هەرێمی کوردستان جیاوازیەکەی چییە؟ بەرهەمێک شوتیەک لە ناو هەرێمی کوردستانە بەرهەم هاتبێت جیاوازەکەی چییە لەگەڵ شوتیەکە کە لە دەرەوە هاوردە کرابێت؟ ئێستا قسەیەک زۆر لە ناو خەڵکا باوە و بڵاوە باس لەوە کرێت کە ئەم شووتیەی لە ناوخۆی هەرێمی کوردستانا بەرهەمەهێنرێت سەمات و دەرمانێکی زۆری تیا بەکارەهێنرێت بۆ گەورەکردنی شووتیەکە بۆ سوورکردن و و شیرین کردنی شووتیەکە ئەمە شووتیم بە نمونە هێنایەوە بۆ تەواوی بەرهەمەکان ئەم قسەیە زۆر باوە و زۆر باسی لێواکرێت ئەمە تا چەند ڕاستە ئەم شووتیەی کە لە ناو بازاڕا هەیە و بەرهەمی ناوخۆیە و بەرهەمی بۆ نمونە پێنجوێنە ئەم شوتیە ئەو مادەی کە بۆی بەکار هاتووە بەڕاستی خراپە بۆ بۆ تەندروستی ئێمە زیانی هەیە بۆ ئێمە گفتوگۆی تەواوی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز عوسمان جەلال ڕابەری کشت و کاڵی و جوتیارێکیش لامان میوانە کاک کەیوان فەریق سڵاوتان لێبێ و بەخێر بێن. بەخێر بێن. سڵاو لە بینەران باش زۆر سپاس بۆ کەناڵی میدیایی کوردسات کە هەمیشە پێشەنگ بووە لە پاڵپشتیکردنی بەرهەمی ناوخۆی و لە پاڵپشتیکردنی بەرهەمی ناوخۆی و لە پاڵپشتی تەواوی بۆ جوتیاران هەبووە. بێگومان کوردستانی ئێمەش خاوەن بەروبوومی خۆیەتی و وەکو هەموو ناوچەکانی تر خاوەن بەروبوومی کوالێتی زۆر باش و ئۆرگانیە. سەبارەت بەو دەنگۆیانەی کە پێش بینە سەر دەنگۆکان باشە پێم بڵێ ئەمساڵ ساڵێکی چۆنە بۆ بەرهەمی ناوخۆیی بە گشتی؟ بەعام گۆڕانکاری کەشوهەوا کاریگەریەکی زۆری هەیە لەسەر بەروبوومەکان، ئەمساڵیش بە حوکمی ئەوەی کە گۆڕانکاری کەشوهەوامان ڕێژەی ئینتاج تا حەدێکی کەم تۆزێک دابەزیوە، بەڵام بەڵێ بەڵام بە شێوازێکی وا نییە بڵێین گەشتبێتە حاڵەتی زیان. باشە کاک کەیوان بەڕێزتان وەکو جوتیارێک بەرهەمی ئەمساڵ چۆنە لە ڕووی کوالێتی بەرهەمەکەوە لە ڕووی چەندێتی بەرهەمەکانەوە؟ سەرەتا سڵاو لە ئێوە و سەرجەم بینەران، دەستخۆشی تەواوەتیم هەیە بۆ کەناڵە جوانەکەتان کە پشتگیری تەواوەتی جوتیاران ئەکەن و ڕێکخستنی ئەم دەرفەتە و سوپاسی ئێوە ئەکەین. بەڵێ وەکو کشتوکاڵ، کشتوکاڵ کەرتێکی گەورەیە، داهاتێکی گەورەیە لە ئەم هەرێمە ساڵ بە ساڵ کەرتی کوشتوکاڵ و بەرهەم بەرەو پێشچوون و و زیادبوون ئەچێ. بەرهەمی ئەمساڵ سوپاس بۆ خوا ساڵ بە ساڵ جوانتر ئەبێ، ساڵ بە ساڵ کوالێتی بەرزتر ئەبێ، خەڵکی خۆمان وشیارتر ئەبێ. ئەمساڵیش وەکو ساڵەکانی پێشتر سوپاس بۆ خوا کە ئەم بەرهەمانە زۆر جوانن، زۆر کوالێتین، زۆر ئۆرگانین. هەر هەر بەرهەمێک کە لەم وڵاتە پێ ئەگەیەنرێ دەقات و بەرەو سەرەوە باشترە لەو بەرهەمانەی کە لە دەرەوە هاوردەی ناوخۆ ئەکرێن و لە هەموو گرنگیشی پێ ڕووێکەوە لە ئەدرێ. لە ڕوو تامە هەر لە ڕەنگ و ڕووەکەشی بەڵێ زۆر بە جوانترێ. تەئکید ئەو بەرهەمانەی کە لای خۆمان هەیە هەر بە بۆن و بە تام و ئەگەر تۆ مەجالی ئەوەت هەبێ جارێک سەردانی کێڵگەکان بکەی لەوێ ئەگەر شووتییەک بێ قاژێ کاڵەک بێ یاخود ترێ بێ هەر خۆت لێی بکەیتەوە بیخۆی ئەو کاتە ئەزانی چەندەها بەرامبەر بەو بەرهەمانەی کە لە دەرەوەیەن کە گرنگی تەواوەتیشی پێدەن ئەکرێت لە ڕووی شێوە و لە ڕووی قەبارەوە جوانتر بن یاخود گونجاوتر بن بەڵام هیچ کاتێک وەکو لە ڕووی تەندروستیەوە وە لە ڕووی تام و جێژەوە ناکا بەو بەرهەمەی کە لە ئەم خاکە جوانی کوردستانە بەرهەم ئەهێنرێ و گرنگی تەواوەتیشی پێ ئەدرێ. قسەکەی جەنابت تەواو یەخوا دەستی ئێوەش خۆش بێ ئەمەنە ماندوو نەناسانە سوپاس بۆ خزمەتەکەن ئێوەش. بە کشتوکاڵ لە هەرێمی کوردستان بەڵام لە پاڵ ئەوەی کە کاک کەیوان زۆر جوان وتی تام و چێژێکی ترێ بەرهەمی ناوخۆی خەیار و تەماتە و شوتی کوردستان بەڵام ئێستا خەمێکیش لە دڵی هاوڵاتیان دروست بووە کاک عوسمان ئەڵێن بۆ نمونە ئەو شوتیە جارێک ئەیکڕی پێستەکەی زۆر ئەستورە جارێک ئەیکڕی ناوەکەی ئەڵێ تەپەدۆرە هەموو ئەمانە لەبەرئەوەیە کە ئەم سەماد و پەین و هەموو ئەمانە کە بەکاری هێنن لەوانەیە یان ڕێگە پێدراو نەبێت یان بە ڕێژەیەکی زیاد لە ڕادە بۆی بەکار دێت واتە ئێستا خەم لە دڵی خەڵک دروست بووە لەوانەیە زۆر کەس نەوێرێ هەر شوتی بخوا یان هەندێک بەرهەمی تر ئەمە بەڕێزت چی وڵامەیتەوە؟ دەست خۆش بێت خۆشبەختانە ئێستا وەزارەتی کشتوکاڵ و بەڕێوبەرایەتیەکان هەر نووسینگەیەکی کشتوکاڵی یان هەر ئۆفیسێک کە شوێنێک کار لەسەر سەماد و دەرمان بکات ئەبێ ئەندازیارێکی کشتوکاڵی سەرپەرشتی بکات واتە ئەم سەمادانە یان ئەم دەرمانانە ئەبێ بە ڕێنمایی ئەندازیارێکی کشتوکاڵی بدرێتە دەست جوتیار و بەکار بهێنرێت و سەبارەت بە سەماد ئێمە دوو جۆر سەمادمان هەیە سەمادی ئۆرگانیمان هەیە کە ئەمە خۆی لە پەین و پاشماوەی ڕووەکییە ئەبینێتەوە، ئەمە زۆر زۆر ئۆرگانییە و هیچ مادەیەکی کیمیایی تیا نییە. سەمادی کیمیاییمان هەیە کە ئەمە ئەم مادانە زیاتر تەرکیز لەسەر ئەم سەمادە کیمیایانەیە کە فسفۆڕە، نایترۆجینە، پۆتاسیۆمە، مەگنیسیۆمە، بۆرۆنە، زینگە، ئەم مادانەیە، یانی ئەم مادانە بە شێوازێک تەرتیب کراون کە ئەم ڕووەکە پێویستی پێیەتی. یانی خاک بە بۆنەی دووبارە چاندنەوە یان بۆ نمونە ساڵانێکی زۆرە کرێ بە بەم بەرهەمانە نەقس لەم مادانە دروست ئەکات. ئەم مادانە بە ناچاری بە شێوازێکی دەستی بە سەمادی کیمیایی پێ درێتەوە، بەڵام لە ڕووی زیانەوە هیچ زیانێکی تەندروستی نییە. یانی ئەگەر تەنانەت وا ئەمڕۆ. باسی ئەکرێ ئەڵێ مە ژەهرە هەر نەخواردنی زۆر باشترە کە وەک لەوەی بخورێت. بە هیچ شێوەیەک ژەهر نییە یانی ئەوەی کە تێبینیمان هەیە لەسەری کە ئێمە لە بڕگەکانی ترا ئیشەڵا باسی ئەکەین دەرمانی کیمیایی یانی دەرمانی کیمیایی جیاوازە لە سەمادی کیمیایی سەمادی کیمیاوی هیچ کێشەیەکی نییە یانی ئەگەر تۆ پەرداخێک ئاو بێنی ئاوی بازاڕی بیکڕیت سەیری پێکهاتەکانی بکەی هەمان ئەم پێکهاتانەی تیایە هەمان ئەم موادانەی تیایە کە ئێمە بە خاکی دەینەوە بەم بەروبوومانەیە دەینەوە لە کالیسیۆمە لە مەگنیسیۆمە لە فسفۆرە لە پۆتاسیۆمە یان ئەگەر من یەک بابەتی تر تەرح کەم بۆ جەنابتان هەرچەنە اختصاصی من نییە اختصاصی دکتۆرەکانە ینی جەستەی هەر یەکێک لە ئێمە لەم وادانە پاکرێتەوە کە کالیسیۆم و پۆتاسیۆم و فسفۆر و ئەمانە چی بەسەر جەستەمانیەت ینی جەستە پێویستی بەم مادانەیە. باشە کەواتە باسی ئەوەت کرد ئەمە دەرمانە کە کێشە دروستەکا وایە؟ ئەوەی کە کێشەکە هەیە دەرمانە دەرمانیش حەدی خۆی جیاوازی هەیە بەڵێ. دەرمان و سەماد چیە؟ سەماد خۆراکێکە تۆ بەم ڕوەکەیە دەیت باشە. دەرمان لە حاڵەتێکی نەخۆشیە ئافاتێکا هەیە دەرمانێکی پێ دەیت یانی هەر وەکو وەکو ئینسانیەت بۆ نمونە نەقسی ڤیتامینی هەیە دکتۆر ڤیتامینی بۆ نوسێ بەڵام کە نەخۆشە دەرمانێکی کیمیایی بۆ نوسێت. باشە ئەم دەرمانە چۆن بەکار هاتووە کە ئێستا کێشەی دروست کردوە لە جیاتی ئەوەی کە چارەسەری ئێمە کێشەکە ئێمە بکات؟ جۆری نەخۆشیەکان کە لێرە زۆر زۆر بڵاوە نەخۆشی حەشەریمان هەیە لەگەڵ فتری کەڕوو کە حەشەرەیەک لە ڕەزێک یا لە کێڵگەیەک ئەدات ڕاستەوخۆ ئێمە دەرمانی حەشەری بۆ بەکار نایەنین ئێمە خۆمان سەردانی ئەکەین تا ئەوەی بزانین گەشتۆتە حاڵەتی زیان کە گەشتە حاڵەتی زیان ئەو کاتە بە ناچاری دەرمانێکی حەشەری بۆ بەکارێنی و هەر دەرمانێکی حەشەری مسەجەلی عێراقی و مسەجەلی وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستان یانی شتێکی نایاسایی نییە بەکارێنی هەموو تەعلیماتەکان لەسەر ئەم قوتووە هەیە کە لەسەری نووسراوە فترەی ئامانەکەی دیارێکا بۆ نمونە ئەڵێ ئەم دەرمانی حەشەریە کە تۆ بەکاری ئێنیت ماوەی سێ ڕۆژ نابێ ئەم بەروبوومە لێ بکرێتەوە ماوەی سێ ڕۆژ تۆ ئی بە جوتیارەکە و ڕێنماییەکەیت ئەم دەرمانە بەکە ئەی بە جوتیارەکە و ڕێنمایەکی ئەڵێ تۆ بەکاری بێنە بۆ ئەم بەروبوومەت بەڵام لە ماوەی سێ ڕۆژە بەروبوومەکەی لێ مەکەرەوە شیاوی خواردن نییە سپاس بۆ خوا جوتیار ئێستا ئەوەنە ئەمە وشیارە کام دەرمانی بۆ بەکار بهێنرێت؟ ئەم دەرمانە حەشەر کوژەکان حەشەر حەشەر کوژەکان. کوژەکان و کەڕوو کوژەکان یانی سوپاس بۆ خوا جوتیاری ئەمڕۆ ئەوەنە هۆشیارە پێش ئەوەی کە ئێمە ڕێنماییان بکەین خۆیان پرسیاری فترەی ئامانەکەن ئەڵێ ئەمە فترەی ئامانەکەی چەنە بزانم بۆ بەروبوومەکەی من ئەبێت هەرچەنە یانی لە سا نە و پێنجی جوتیاران ئەم پرسیارە ئەکەن ئەو لە سا پێنجەشی کە پرسیار ناکات چکا بە حوکمی ئەوەی هەموو نووسینگەیەکی کشتوکاڵی ئەندازیارێکی کشتوکاڵی یا ڕابەرێکی کشتوکاڵی تایە خۆی ڕێنمایی ئەکات چکا دواجار ئەم بەروبوومەیەتەوە بازاڕ کەسوکاری من ئەیخوات جەنابت ئەیخۆیت یانی کۆمەڵگای ئێمە ئەیخوات یانی بۆ بۆ لە کەسوکاری خۆمان دەرناچێت. بێگومان کاک کەیوان بەڕێزت وەکو جوتیارێک ئەم ڕێنماییانە جێبەجێ ئەکەیت بەڵێ بە وایە؟ دڵنیایەوە ئێمە باش. جگە لەوەی خۆ ئەم بەرهەمە ئەگەر پێ بگا بیفرۆشین ئەی ئەو هەر ئەگەڕێتەوە بازاڕەکان و کەسوکاری خۆمان و ماڵی خۆمان و عایلەی خۆمان و خزم و دۆست و ناساو خۆ ئەگەر لە شارەکەی خۆشتا نەبێ لە کوردستانا ئەفرۆشرێ خۆ هەمووی کەسوکاری تۆیە تۆ لە ڕووی ئەگەر لە ڕووی ئەوەشەوە بڵێی داهاتێکی باشە خۆ تۆ کە چۆن ئەڵێی ئینسانێکی موسڵمانین لە ڕووی دینیشەوە هەر گونجاو نییە ئەگەر ئێمە لە دینی خۆمان لابدەین یان لە ڕووی ئەخلاقیەوە هەنێ کار هەیە ئەنجامی بدەی ئەم بەرهەمانە کە ئێمە بەرهەمی ئەهێنین سوپاس بۆ خوای گەورە تەواو ئۆرگانین باش. ئەو زەویانەی کە ئێمە بەکاری ئێنین بۆ کشتوکاڵ. کاک گیان گفتوگۆکانمان بەرین بکەین با بە بە ئێوە چەند فەرموو ساڵێکی لای بەرهەمەکان. چەند عوسمان. ساڵێکی کەمە ئێمە زەویە کشتوکاڵەکان لە چاو وڵاتانی دەرەوە ئەگەر بمانەوێ نەمانەوێ چەند ساڵێکی کەمە ئێمە کشتوکاڵ ئەکەین لەم زەویانە خۆ ئێمە ئەگەر سەمادیشی بۆ بەکاربێن وڵاتانی دەرەوە چەند چەندین ساڵ پێش ئێمە بەکاریان هێناوە و ئێمە ئەوەنە هوشیارین ئێستا سوپاس بۆ خوا کە ئەتوانین هەنێک دەرمان و سەمادی وا بەکاربێن کە ئۆرگانی بێ زەرەری نەبێ بۆ خواردن بۆ ئینسانەکان بۆ خۆمان بۆ گیانمان بۆ جسمان بۆ ئەوەی کە نەخۆشی درێژخایەن و ئەوەی نەبێ ئیساش ئەوە چەندین بەرهەمی جیاوازە وەکو ترێ شووتی کاڵەک کە ئێستا ئەوە ڕاستی بە نەمامەکانی خۆمان بوون بەڵام ئێستا ئەوەین کاک عەبدوڵا سێوینگیە نزیک خۆتان لەوێ کە هاتین بەرهەمەکانی خۆمان چنیوەتەوە بەڵێ لەلای کاک عەبدوڵا وەرمان گرتووە ئەوە ترێی یاقوتی ڕەشە هەمووی هەمووی تەندروستە بەبێ شۆرانەوە بیخۆ ئەوە کاک شێخ سدیق چەند ساڵێک لەمەو پێش تقریبا 2017 بوو پێم وابێت هێنای لە سینەوە هێنای ئێمە جا سوپاس بۆ خوا زەویەکەمان کەشوهەواکەمان وەنە گونجاوە لە تورکیاوە لە ئێرانەوە لە سینەوە لە زۆربەی وڵاتانەوە دار نەمام ئەهێنین تۆو ئەهێنین لەم زەوی خۆمانە ئەیچێژین بە سەرکەوتویی وەک ئەیبینن بەرهەمەکەمان ڕەنگە بە زۆر جوانتر تامی لەوە خۆشتر بێت کە لە دەرەوە بە هاوردە. دڵنیایەوە زۆر زۆر. چەندین قات تاموچێژی زیاترە. واتە تۆوەکەی لەوێوە هاتووە، ئەوە نموونەکەی لەوێوە هاتووە، بەڵێ بەڵام لای بەڵێ. ئێمە بەرهەمەکە گرنگی پێیراوە، بەڵام ئەم بەرهەمە جوانە دەرچووە. بەس ئەوەنە ئەمەی کە گرنگە بەرهەم ئەم بەرهەمە نەمامەکە جوانەیە. یان تۆوەکە لە دەروی وڵات بگا بە دەست جوتیاری کوردستان. وایە خۆی کێشەیەکمان هەیە کاک هیوان ئێمە ئەم بەرهەمە جوانانە کاتێ لە بازاڕ ئەچین ئەیکڕین بۆ نمونە ئەڵێ ئەمە ترێی بۆ نمونە فڵان وڵاتی ئەمریکیە هێناویانە ئەمە ترێی بۆ نمونە فڵان وڵاتی دراوسێمانە من ئا ئەمەم بە ناوی ترێی کوردستانەوە نەبینی بوو ئێستا جەنابت لەو وتت من لەو زانیم ترێ زەردە بام بخۆ سێ تام و کەشەکان چێژی سەوزەکەی. کێت لەو قەناڵەم تەواوی کوردستان شتی وای تیا نیە. کاک عوسمان جەنابیشت فەرموو ئەو تاقیکەرەوە. مۆسکاتە ترێی مۆسکاتە ئەو ترێ ڕەشەکە یاقوتیە کە ئیسا چەنە لە تەواوی کوردستانا بڵاوی پێکراوە لە ڕووی بازرگانیەوە داهاتێکی باشێ بێ ئیسا گرنگی پێدێ وردە وردە باخی لێ ئەچێنێ ڕەزی لێ ئەچێنێ بۆ ئەوەی. باشترین جۆری ترێ کام جۆرەیە؟ خۆی ترێ لە کوردستان باشترین جۆر ڕەشمیریە. ڕەشمیریە. ڕەشمیریە کە لای دوو خۆمان نەوعی هەیە زۆر زۆر ناوبانگی هەیە. بۆڵشاشەکەی هەیە و بزمارکوتیشی هەیە بەڵام ئێستا جێگرەوەی هاتووە ساڵ بە ساڵ کشتوکاڵ بەرەو پێش ئەڕوا شێوەی بەروبوومەکان بەرەو گۆڕانکاری ئەچن و ئێمە جاران لەوانەیە تەماتەی وردی کوردیمان هەبوو بێت تام و چێژی زۆر زۆر خۆشتر بوو بەس بێت لەو ماشەڵا ئەمە ئەبینین شێو و ئەمە هەر تەماتە حەزەکەی بیخۆی هەر تام و چێژی زۆر زۆر تایبەتی بە جوانە. هەیە. دڵنیایەوە تام ئەو و چێژی شووتیمان تایبەتی. هەیە بەڵام لە ڕووی داهاتیشەوە لە ڕووی بازاڕەوە بازاڕی زۆر ئەو خۆشە نییە هەرچەند جووتیاری کورد تاکە جووتیارن کە زۆر بەغیرەتن چونکە هیچ پشتگیریەکیان نییە هیچ جۆرە پێشینەیەکی ئەوەیان نییە سیقەیان بەوە نییە بازاڕ لە ئایندەیا باشە بێ بەڵام هەر هەوڵی خۆیان ئەدەن یخوا لەشیان دایمە ساغ لە بێ کە ئەمە کۆشان دڵسۆزم. بۆ ئەوەی تۆ بەرهەمێکی خۆت جوان وەکو پێ بێنن. وەکو جوتیارێک بە چیەوە خەریکی؟ ئێمە چ بەرهەمێکت هەیە؟ زۆربەی بەرهەمەکانمان هەیە وەکو؟ ئێمە زیاتر باخداری ئەکەین جوتیاری هەڵەبجەین. باسی هەنارت کرد. بەڵێ هەناریشمان هەیە و تەڕەکاڵمان هەیە یانی بەرهەمە وەرزیەکان هەر لە تەماتە لە کوولەکە لە پاقلە لە با بڵێین سەوزەمەنیەکان تور و شێلم و ئەو ئەی بابەتانەیش یەخوا لەشتان هەمە ساغ بێ هەمە خوا بەرەکەت چەژنن. خاتە هەمووی باسی تەماتەت کرد ئا ئەو تەماتە سەوزە لەویا چیە کاک کەیوان ئەمەنە جوان بوو هەموو ئەم ناوەی کردووە بە ترێ خۆی ڕەوەن ئێستە تەماتە لە ئا ئەمە پێنجوێن بە چیە تایبەت کاک ئەو عوسمان گە تەماتەیە. عەفوم کەی کاک کاک عوسمان کەیوان. زیاتر. ئەو تەماتەیە ئەوە یانی کۆمەڵێک لە لە social media باوە ئەڵێ بەروبوم بە دەرمان سور بێ ئەو تەماتە وەکو تەحەدیەک هاتووە کێ ئەتوانێ ئەو تەماتە سەوزە سور کات من 50 ملیۆنی ئەمێ یانی کێ هیچ ئەتوانێ ئەو کێ تەماتە سەوزە سەوزە سور سور بکات و بکات؟ پێی بگەیەنێت. ئەمە تەماتەیەکی تەندروستە یان نا ئەمە نەگەشتە هێشتا پێ چییە؟ پێ نەگەشتووە نەگەشتووە. نەگەشتۆتە حاڵەتی پێگەشتن ئەها. یانی ئەمە لە هەمان ئەو باخەیە باشە تۆ بەڵام ئەتەوێ ئەمە پێ پێمان نەگەشتووە بڵێیت ئەم تەماتەیە کە سوور بووە بەو بە دەرمانە و بەس بەو سەمادە و بەو مادە کیمیایانە سوور سوور نەبووە کە نەبووە باس تەبیعی ئەکرێت؟ خۆیەتی ئەم باشە ئێمە تەماتەیە کێشەی تەماتەمان زۆر نیە کێشەی شووتیمان بە زۆرە هەمان شێوە ئەو کێشەی سوورکردنە تەماتەشمان زۆر هەیە تەماتەش جاران بە بۆ هەمان بۆ جۆرە تەماتەش شووتیش بەڵێ. چونکە هەمان ئەو ئەمەی کە باسەکرێت هەمان ئەو سەمادانەیە باسەکرێت ئەڵێ بۆ تەماتە بەکارێنێ بۆ ئەها شووتی بەکارێنێت یعنی باشە هیچ بەروبوومێک بۆ نە ئەو شووتە تەمەنی 75 ڕۆژە هیچ ینی نەک لە کوردستان و لە عێراق لە تەواوی جیهانە بە 50 ڕۆژ پێ ناگەیەنرێت. کاک کەیوان بۆ عەزێت ناکێشین ئەمە بەرهەمی دەستی جەنابتە. ئەمە لە ئێمە ڕاستی بەرهەمی ئەمە دەستی بەڵێ بەرهەمی کاک بەرهەمی کەیوانە. جوتیارانی پێنجوێنە ئەمە گشت جوتیارانی پێنجوێنە بەڵێ. بەڵێ. ئێمە خۆمان لەوێین تەجروبەی شارەزووریش و پێنجوێنیشمان هەیە ئێمە جوتیارین ئیسا شوتیەکە شکێنین بۆ ئەوەی هەلێشی ئەخۆین بۆ ئەوەی باشە. تاو دڵنیا بن باشە خەڵکی کاک هەرێمی کەیوان پێش کوردستان ئەوەی کە شوتیەکە بشکێنی من باش. چۆن بزانم ئەم شوتیە بەرهەمی ناوخۆیە و جیاوازی هەیە لەگەڵ شوتیەکە کە لە دەرەوە هاوردە وەڵڵاهی ئەکرێت؟ خۆی شێوە و قەبارەی زۆر کات وەکو یەک وان باشە. بەڵام تازەیەکەی فەرق ئەکات خۆی باشترین شت بۆ ئەوەی کە جیا بگرێتەوە سنوورەکانە لە کاتی پێگەشتنی ئەم بەرهەمە جوانە ئەم بەرهەمە ئۆرگانیە بەرهەمی دەرەکی داغڵ نەکرێ هەرچەند ئێمە ئەوە ئێسش کێشەمان ئێمە بەرهەمی خەیارمان هەیە لەم کاتە ئاگدارین بەڕات لە سنوورەکانەوە بە پارە داغڵ ئەکرێ لە کاتێکا کە بە جوتیاران وتراوە کە داخڵکردنی بەرهەمی دەرەکی قەدەغەیە. ئەمە ئەوە ئەی چۆن بزانم سوور و شیرینە؟ سوور و شیرین ئێمە هەر لە خۆمان ئاوا دەستێکی لێین ناشزانین تەبعەن بۆچی. سەوتی خۆشە باشە. ئەها شووتی کاڵ ئاوای لێ ئەکەیت زرنەی نا یانی نالەرێتەوە تخوا هەر کاک کەیوان یەک دەقە با ئەو دەنگەی کەمێ بزانم قورسە. کار زۆر ماشەڵڵای لێ بێ ئەمە بە ئەندازەی خۆشی ئەوە سەماد و شووتییەکی تەواو ئەوانەشی لێ ئۆرگانی دراوایە. گەیی و جوانە. زۆر جار ئەترسین ئەڵێن ئەگەر کێشەکەی زۆر زۆر گەورە بۆ لانەیە خۆی لە ڕووی لە ڕووی ئەوەی کە بڵێ کێشی گەورە بەڵام شوێن شت فەرقەکات هەنێ تۆ هەیە بەعام بەرهەمەکەی کەم ئەگرێت بەڵام گەورەترە هەر سنفی تۆوەکە وایە بەڵێ. باش کەواتە با بیشکێنین پێمان بڵێ ئەی ئا ئەم کە بۆ نموونە کاک عوسمان لە بازاڕا شووتیمان هەیە ئەڵێی تەپەدۆرە شووتیمان هەیە بڕواکەی ئێمە کڕیبوومان ئەو توێکڵەی ئەمە نەق با بڵێین ڕەق بوو ئاسایی نەبوو ئەمە هۆکارەکەی چیە؟ یەک حاڵەتمان هەیە ئێمە بە بەردەوام جوتیاران ئاگادارەکەینەوە ئەزیەتمان ئەو دای کاک حاڵەت کەیوان. ئەو حاڵەتەیە کە زیان بەخشە بەڵام بەداخەوە تەرکیز لەسەر ئەو حاڵەتە نەکراوە ئەم شتی ئەمە تۆزێکی ماوە شوتی پێش بکات تەواو ئۆرگانیە ئۆرگانیش یانی سووری چەنێ تێر نیە. قەبارەکەی گەورەیە بەڵام شوتی خۆی تەواو تەواو سوور نابێت شوتی وایە. ئۆرگانی تەواو تەواو سوور نابێت ئەو شوتی کە تەواو بەرەو جەرگی ئەڕوات ڕووی لە ڕووی سەماد و لە ڕووی دەرمانەوە زیاد تۆ بەکارهێنراوە. ئەزەت ئاسایی بکێشی تازە هەر بۆمان قاش کەی بزانین تامەکەی چۆنە ئەم نایترۆجین چۆن بەڵێ بەکارێت؟ نایترۆجین یانی ئێمە خەلەلەکە لەسەر نایترۆجینە باشە. لە سەرەتای مەوسومە کە تۆ ئەم شەتڵە گوازیتەوە ناو حەقلەکان نایترۆجینێکی تەواو ئەتوانی بەکاربێنی بۆ ئەوەی هەڵاشێکی باش بدەیت بە ئەم بەروبوومەی خۆت باشە. بەڵام دە ڕۆژ بۆ پەنزە ڕۆژ پێش ئەوەی کە ئەم بەرهەمە لێ بکرێتەوە یان بیخەیتە بازاڕەوە نابێت بە هیچ شێوەیەک نایترۆجینی پێ بدرێت چونکە ڕێژەی نیتراتەکەی بەرز دەبێتەوە. جوتیاری ئێمە ئەوەندە شارەزایی هەیە کە نایترۆجین لەو کاتەی کە تۆ باسیەکەی نابێ پێی بدرێ سوپاس بۆ پێی خوا نەیەت؟ سوپاس بۆ خوا یانی 95% ی من ئەتوانم بۆ مەنتیقەی پێنجوێن کە من لەو مەنتیقە ئیشەکەم 95% ی پێی نادا یانی هەر نووسینگە زراعیەکان لەو مەوسومەی کە بەروبووم پێگەی نایترۆجین لە نووسینگەکانا نامێنێتەوە 5% ئەمێنێتەوە ئەویش کە یەت زانیاری پێ دەیت لە نەشارەزایی داوای نایترۆجین ئەکات کە تۆ پێڵێ ئەمە زیانەکەیەتی لە مەحەلا ڕێژەی نیتراتەکەی بەرز ئەکاتەوە کە ڕێژەی نیتراتەکەی بەرز بووە شیاوی خواردن نابێ موخەسەسە بێ بۆ نەخۆشییەکان لەو حاڵەتە ئەو جوتیارە لێ گەڕێتەوە بەکاری نایەنێت. ئەمە نایترۆجین بەڵێ. ئەی پۆتاسیۆم؟ پۆتاسیۆم هیچ کێشەیەکی نییە هیچ کێشەیەکی نییە بۆ بەکارهێنانی. بۆ بەکارهێنان تام و چێژی پێ ئەبەخشێت باشە. ڕەونەق ئەیا بەو شووتییە ئەی دەستت خۆش. یانی لە وەکو لایەنە تەندروستیەکەی منێک کە بە ئەو شووتییە ئەبەمەوە بۆ ماڵی خۆم هیچ گرفتێکی تەندروستی نییە؟ خۆمان ئێمە خۆمان پۆتاسیۆمین بە جوتیارەکانمان بۆنیشی بکە بزانە دوای ئەوەی کە پۆتاسیۆمەکەی پیا خۆمان سەردانی حەقلەکانێکن و لێ خۆین ینی زۆر بە کورتی پێم بڵێ ئێستا ئەم شووتیەی کە لەبەر دەستی ئێمایە کە بەرهەمی ناوخۆیە هیچ مەترسیەکی بۆ خواردن نییە؟ هیچ مەترسیەکی هیچ مەترسێکی سەد لە سەدی نییە ینی بە بێ گومان من ئەوە خۆم یەکەم پێشەوە لێ خۆم باشە لە ڕووی تەندروستیەوە هیچ زیانێکی نییە بگرە هەموو سەمادەکانیش پێدراوە لە مەرحەلەی سەرەتای نایترۆجینی پێدراوە دوای نایترۆجین فسفۆڕی پێدراوە متوازنی پێدراوە دواتر پۆتاسیۆمیشی پێدراوە ئەو تام و چێژەی هەیە کە ئیستا ئەگەر پێی نەیرێ چیە بێ؟ ئەم مادانە نەقسیان هەیە یانی خاک نەقسی هەیە لەم مادانە ئەم بەروبوومە ناگاتە ئەو حەدی کە بازاڕی بێت بۆ فرۆشتنەوە باشە یانی پێویستی بەو مادانەیە. وەکو وەزن وەکو شیرینی وەکو سووری ئەو مادانە کاریگەری لەسەر هیچ وەزن هەیە؟ کاریگەریەکی لەسەر وەزن ئەم پۆتاسیۆمە با پێو بڵێم ئەم پۆتاسیۆمە ڕاستەوخۆ داغڵی ئەم شووتیە نابێت ئەم پۆتاسیۆمە شەکر و نیشاستەی گەڵاکانی ئەگوازێتەوە بۆ بەروبوومەکە باشە. کە گەورەیەکە ئەم شەکر و نیشاستەیە کە لە گەڵاکانیا هەیە ئەگینا خودی پۆتاسیۆمەکە گەورەی ناکات ئەم پۆتاسیۆمە وای لێکە ئاوی زیاتر بخوات بە ئاوەکە گەورەیە بێت نەک بە پۆتاسیۆمەکە بانی با ئەو بابەتە ڕاستکەینەوە. یەک نقطەی ترش ئەمەوێ ئیزافە پێ بدەم عەفو ئەگەر کاتیشتان کەم مابێت. تکایە فەرموو. لێرە بە خاک. فەرموون دابنیشن. فەرموو کاک عوسمان گیان قسەکە درێژە پێ بە فەرموو. عەفو لێرە ئەم بەروبوومانە لە خاکا بەرهەمێنێت ئەو بەرهەمانەی کە لە دەرەوە بۆ ئێمەیەت لە تورکیا لە ئێران یانی ئەمریکا و ڕووسیا بە مەبدەئێکی گەورەی کشتوکاڵ دانێن ئێستا لەوێ یانی لە حەدەکانی پێشکەوتنی کەرتی کشتوکاڵە سیستمی هایدرۆپۆنیکیان هەیە سیستمی هایدرۆپۆنیک واتە ئینتاجکردنی بەرهەم بەبێ خاک واتە هیچ خاکێکی نییە ڕێگی ئەم. نەباتە لە ئاوایە سەرجەم ئەو خۆراکانەی کە پێویستیەتی لە ڕێی ئاوەوە بە دەستکرد پێدرێت. ئەم ئەمریکا و ئەوروپا و ڕووسیا بە تایبەتی بەم شێوازە بەروبوومی خۆیان ئەخەنە بازاڕەوە. یانی ئەوەی ئێمە بەس نەقسی خاکەکەی بۆ پڕەکرێتەوە لای ئێمە نسبەیەکی کەمە و سپاس بۆ خوا لێرە کە مادە باسی مادە قەدەغەکراوەکان لێرە هەر مادەیەک قەدەغەکرێت تۆماتیکی لە بازاڕا نامێنێت. ئێمە ساڵی پار ئیندۆسکاکاربمان هەبوو کە بۆ کرم و هاڕیە بەکارێنرێ ئەمساڵ وەزیری وەزارەتی زراعەی عێراق قەدەغەی کرد هەموو ئەمساڵ من یەک بتڵم لە بازاڕا نەبینیوە یانی کە قەدەغە ئەکرێ بە ڕێگەی ڕاستەوخۆ نا یاساییش نییە؟ گیان؟ بە ڕێگەی نایاساییش بە نییە؟ هیچ شێوەیەک ئەی بە یانی ئەوانە خۆشحاڵی. وەزارەتی زراعە خۆیان لێی بەرپرسن خاڵە سنووریەکان لێی بەرپرسن هیچ تەڵەبیاتێکی لەسەر نییە و بەکار نایەنرێت. بە خۆشحاڵیەوە. کاک کەیوان ئێستا خەمێکی تریش لە دڵی هاوڵاتیان هەیە ئەڵێن ئاودێریەکەی ئەو بەرهەمە لانێ بە ئاوی قورس کرابێت بەڵێ. ئا ئەمە چیە؟ بەڵێ ڕاستی ئەو بەرهەمانەی کە بە ئاوی قورس بەرهەم ئەهێنرێت بەرهەمێکی گەشەی سەریعترە لەگەڵ ئەوەی گەشەی سەریعترە لەوانەیە بەرهەمەکەیشی جوانتر بێ لە ڕووی ئینتاجیشەوە زیاتر بێ بەڵام ڕاستی شیاوی یانی هەر خواردن وەکو ئەو نییە. سەماد و شتەکە وایە؟ بەڵێ خۆی ئەزانی چۆن هەنێک ڕێکار هەیە کە جوتیار ئەیگرێتە بەر ڕاستی ئەو شتانە زۆر کەمن ئەوەی کە هەیە لەوانەیە لە پەنجەی دەست تێپەڕ نەکا بە ئێستا جوتیارمان هەیە لە شارەزوور لە پێنجوێن کە هەزارەها جوتیارن باوەڕ ناکەم لەو هەزارەها جوتیارە دە جوتیاری تیابێت بەو شێوازە بەرهەم ئینجاز بکات بەو شێوازە شووتی تەماتە سەوزەکان بە تایبەتی بەرهەم بێنێت ئەوەی کە هەیە تەنها چەند چەند جوتیارێکی کەمن کە بە پەنجەی دەست ئەژمێرن و لەگەڵ ئەوەیشا ئێمە ئەو هەموو جوتیارە هەبێ ئەبێ هەر هەنێک کەم و کورتی هەبێ هەنێک ئەوە هەبێت لە ڕووی زانستیەوە لە ڕووی ئیشوکارەوە بڵێی هەمووی 100% ئیشەکان ڕێک و پێک نەڕوا بەڵام ئەوەی کە هەیە سوپاس بۆ خوا توانیومانە زۆرترین بەرهەم ئینتاج بێنین لە ماوەی چەند ساڵێکی کەما لە ماوەی مدەی پێنج شەش ساڵێکا تەواو تەواو کەرتی کوشتوکاڵ حەتا وڵاتانی دەرەوە چاویان زۆر لە هەرێمی کوردستانە کار ئەکەن بۆ ئەوەی بەرهەمی دەرەکی داغڵ بکەن بۆ ئەوەی پارە بەرهەمی خۆمان پارەیەکی وا نەکات جوتیار گرنگی تەواوەتی پێدا هەرچەند جوتیار وەک باسم کرد جوتیاری کوردستان زۆر زۆر بەغیرەتن زۆر زۆر بە ورەن زۆر زۆر دەست ڕەنگینن حەتا من بەیانیان سەعات دوو نیوی بەیانی هەموو ڕۆژێک لە هەڵەبجەوە لە گوندێکم لە نزیکی هەڵەبجە ڕۆژانە سەعات دوو نیوی بەیانی ئەکەومە ڕێ بۆ پێنجوێن هەتا ئەگەمە پێنجوێن هەمووی جوتیار و فەلاح و کرێکار و هەمووی کوردن ئەڕۆن دەسی کار لە پێنجوێنا ئیش ئەکەن جوتیارەکانی پێنجوێن شەو تا بەیانی شەو نخونی ئەکەن بەلای ئەو بەرهەمانەوە کە ئەیانەوێ بەرهەمی بێنن بۆی لە ڕووی ئاژەڵەکانیشەوە زەرەریان پێ نەگەینێ ئێمە کێشەی تریشمان هەیە لە پێنجوێن بەتایبەتی بەراز زەرەرێکی زۆر ئەدا لە تەماتە، لە مێو، لە شووتی، لە کاڵەک، ئیتر بەپێی ئەو شوێنانەی کە کەمێک چۆڵترن، کەمێک پەڕترن، ئەو حەیواناتانەی زۆرە، ئەوەش بەرهەمەکانە، حەز ئەکەی لەو کاڵەکە بشکێنە، لەوانەیە لە ڕۆژێک. کاڵەکەکەش شکێنین سەیری ئەکەین، بەس یەک پرسیاری ترم هەبوو کاک عوسمان، ئێستا لە سلایدەکانا بەرهەمی خەیارمان بینی بەتایبەت ناو بەیتەکان، خەڵکێکی زۆر باس لەوە ئەکا ئەو خەیارانەی کە هەمووی حەجمەکەشی وەکو یەک وایە ڕەنگی وەکو یەک وایە بە دەرمانێکی زۆر پەروەردە ئەکرێ بەرهەم ئەهێنرێت ئەخرێتە بازاڕەوە و کاریگەریەکی خراپی هەیە بۆ سەر تەندروستیمان ڕاستە ئەم بەرهەمی خەیارە لە 48 کاتژمێرا بەرهەم ئەهێنرێت و ئەخرێتە بازاڕەوە؟ دەست خۆش یەک بابەت حەزەکەم ئەوە بۆ ڕاست کەمەوە دەرمان نە سەمات چکا جیاوازی دەرمان و سەمات هەیە و ئێستا باسمان کرد بە هیچ شێوەیەک نییە ینی من ئەو تەماتەیەم بە نمونە هێنایەوە ینی تەمەنی خۆی حەفتا ڕۆژە هەشتا ڕۆژە کەواتە ئەو 48 کاتژمێری باسەکرێ لە دوو ڕۆژە بەرهەمەکە ئەخرێتە بازاڕ شتی وا نییە بەروبووم هەیە بۆ نمونە خەیار کە گەشتە حەدی پێگەشتنی ئیتر ئەوەی کە بەرەکەی کۆکەیتەوە ڕۆژ نا ڕۆژێک بەرێکە دات بەڵام ئەگەر تۆ سەمادیشی پێ نەیە بەری خۆی هەرەدات بەس ئاوی پێ بدە ڕۆژ نا ڕۆژێ بەری خۆیە دات لە بەیتە لە بەیتی پلاسیکیا بە حەجمی ئەوەی کە ئەم بەیتە. شوێنێکی دیاریکراو و ساڵانە بەردەوام ئەکرێ و ساڵی دوو جار ئەکرێ بە مەوسوم پێویستی بە خۆراکی زیاترە لەبەرئەوەی نەقسی خۆراک تیا زیاترە بێ. ئەمە با بڵێینەوە ئەگەر دەرمانیشی پێ نەیرێت ئەگەر سەمادیشی پێ نەیرێت لە کە گەیشتە کاتی بەرهەمهێنانی لە دوو ڕۆژ جارێکا بەرهەمی خۆی هەر ئەیات. ڕۆژە بەرهەمی خۆی ئەدات. ڕۆژ نا ڕۆژێ بەرهەمی خۆی کەواتە ئەمە پەیوەندی بەو مادەیەوە نییە کە پێی ئەیرێت. ئێمە سەمادمان هەیە گوڵی پێ ئەکات یانی ئەها یارمەتیەدا گوڵ بکات یانی گوڵ لە کوێ و بەرهەمەکەی لە کوێ چەند تقریبا نزیکی دوو ڕۆژ سێ ڕۆژی پێ چێت تا ئەم گوڵە بێ بە بەرێکی کامل ئەمە بە ئاو بێت یانی ئەوەنە ئاو وەرەگرێت کاریگەری ئەم سەمادەی هەر لەسەر نامێنێت ئەوجا یەک باسی ئەو بۆ بکەم ئێمە ئێستا باسی پۆتاسیۆم بۆ بکەم پۆتاسیۆم ئێمە سێ کیلۆ دەین بە هەزار مەتر هەر هەزار مەترێ 2000 بنی تایە یانی سێ کیلۆ دابەشی 2000 بنی کە تقریبا یەکی سێ چوار غرامێکەوێ یانی هەموو بنێک سێ چوار غرامێکەوێ کە ئەگەر سەد لە سەدی ئەم سەمادەش وەرگێت ئەم سەمادە زۆربەی لە خاکا بە فیڕۆ چێت یانی ئەوە نییە سەد لە سەدی کە تۆ سەمادێکی پێدی ئەم نەباتە وەریگرێت ئەوجا ئەگەر هەر بنێک دوو شووتی دە کیلۆی پانزە کیلۆیی پێوە بێت سێ غرام بۆ دوو شووتی پانزە کیلۆیی بێت چی بۆ بکات یانی بەو شێوازە نییە کە باسەکرێت. باشە کەواتە بەداخەوە ئێستا بەتایبەت ئەم سۆشیال میدیایش ئەوەنەی تر وای کردووە ئاگری کردووە بەسەر تینی ئاگرەکەی داوە و وای کردووە هەندێک باوەڕی نادروست لەبارەی بەرهەمی کشتوکاڵی خۆمانەوە بەڵێ دروست ئەم بێت. سۆشیال میدیایە ئەمە بە دوو بارەی بینین بارێکیان کۆمەڵێک بازرگانن حورمەتەن چاویان بە بەرهەمی ناوخۆ هەڵنایەت بۆ هاوردەکردنی بەرهەم و قازانجێک کە نازانن بەرهەمی دەرەوە لەسەر چ ئەساسێک پەروەردە دەکرێت لەسەر چ ئەساسێک پێگەێنرێت کە یەکێک لە دراوسێکانمان ئێمە وڵاتی ئێرانە بەرهەمێکی زۆر زۆرمان لە ئێرانەوە بۆیەت مانکۆزیب دەرمانێکی کەڕوکوژە لە تەواوی جیهانا قەدەغە کراوە لە ئێران مەبدەئی بەرهەمێنانی ئەم دەرمانەی و بەکارێنرێت. ئەدرێت لە چ بەرهەم گەلێک؟ ئەدرێت لە هەموو بەرهەمەکان بۆ حاڵەتی نەخۆشی یانی لە هەموو جیهانا قەدەغەکراوە ئەو مانکۆزیبە لە وڵاتی ئێران خۆیان بەرهەمێن و خۆشیان بەکاری ئێنن ئەو بەروبومانەش ئەکەنە خاکی ئێمەوە ئەمە چینێکیان ئەم بازرگانانەن کە ئەیانەوێ بۆ دەستکەوتنی پارەیەکی کەم و هاوردەکردنی بەرهەمێکی زۆر بۆ وڵاتی ئێمە کە نازان لە کوێوە هاتووە چینی دووەمیان ناشارەزا دوای ئەم چینە کەوتوون ینی ناشارەزان بە بەرهەمی ناوخۆ دوای ئەم چینە کەوتون کە بازرگانی بە قوتی خەڵک و بە خۆراکی ڕۆژانەی خەڵکەوە کەن. هەر ئاوێتە بە قسەی کاک عوسمان ئەو چینەی کە دوای ئەو کەسانە کەوتوون کە بازرگانن کێشەیان نییە ئەگەر بەرهەمێکی شووتی لە دەرەوە بێت کیلۆی هەزار دیناری پێ بدەن هیچ ئاسایە بەلایەنەوە بەرهەمەکە دەرەکی بێ بەڵام بۆ جووتیارێکی خۆمان کە شەو هەتا بەیانی لە شەونخونیایە بە 500 دینار ئەو بەرهەمە بکرێت لەوانەیە پێی زۆر بێ لەوانەیە لە شۆسیال میدیاکانە کە ئەوەی کە وەک ئەیبینین ئێستا هجومێکی زۆر ئەکرێتە سەر بەرهەمی ناوخۆ هەرچەند خۆ بەرهەمی ناوخۆ بە ئەو کەسانە ناکەوێت چونکە بەرهەمەکە دیارە خۆی حوکمەکات پێویست بە وەسف ناکات بەرهەمەکە دیارە لە کاتی بەرهەمی بەرهەمی هەنجیری ئەمساڵ هەنجیرم کڕیەوە بەڕاستی خۆشە بەڕاستی بەتامە لە بازاڕا بوونی هەیە بەڕاستی هەنجیر بۆ ئەمساڵ چۆنە؟ هەنجیر بۆ دەشتی شارەزووریش ماشەڵا ئینتاجی زۆر زۆر ئەمساڵ زۆر باشە؟ زۆر زۆر باشە. چ هەنجیرێک ناوبانگێکی باشی هەیە؟ وەڵای ئێستا هەنجیری تەق تەق هەیە، خاڵەبازیانی هەیە، هەنجیری زەڵم هەیە کە زەڵم ئەوە ئەکەوێتە لای خۆمانەوە ڕەغبەتێکی زۆر زۆری لەسەرە، هەنجیرێکی زەردە. ئەوەی من خواردم هی هەنجیری ئەحماوە بوو زۆر بەڕاستی بەتام بوو. ڕاست ئەکەی پێی ئەڵێن هەنجیری زەڵم حەتا دەمەکەی کەمێک شیلەی پێوەیە بۆی حەشرات داخڵی ناو هەنجیرەکە نەبێت مهیمیەکەی لەوایە خۆ ئەڵێی با بڵێین تامی هەنگوینەیە ئەونە بەلەزەت و بەتامە. ئەو شیلەو پیا چەنیش کردووە باشە لە ماشەڵڵا کە سەبەتەیەکا بوو ئەو بەسوودیشە. شیلەو کردووە بە هەنجیرەکەیا. بە تەئکید وایە هەر سبحان اللە خوای گەورە خۆی ئەو هەنجیرەی وا دروست کردووە کەمێک چاوەکەی شیلە دروست ئەکا بۆ وەی حەشەراتێک بەتایبەتی جۆرە حەشەراتێکمان هەیە وەکو ئەسپێ وایە ئەچنە ناو زۆرێک لە هەنجیرەکان خراپی ئەکەن و ئەیگەنێنن بەڵام هەیشە ئەو شیلە دروست ئەکا بۆ ئەوەی ئەو حەشەراتە پارێزگاری داخڵ لە خۆی نەبێ و بکا. هەم تامیشی خۆشە شیلەکە هەم ڕێگری لە بەڕاستی تامی حەشەراتەکەیش خۆشە. ئەکا خراپی نەکا. باشە جا باسی بەرهەمت کرد و با بڕۆینە لای ئەم کاڵەکە عەزیەت کێشی کاڵەکەکەشمان بۆ قاش کەی کاک کەیوان گیان بەسەرچاو. یەخوا دەستت خۆش بێ کاک جا ئەم بەرهەمانە عوسمان ڕاستی گیان. ئێمە کە ئەیشکێنین وەکو ئەوە نییە هاوڵاتیان خۆیان بۆن و تامی کەن هەر دەقەیەک خۆیان تام و چێژی بکەن ئەو کاتە ئەزانن قسەکانی ئێمە 100% کە تەواوە. ئەوە ئێمە لێرە بەڕاستی هەستی پێکەین بۆنەکەی بڵاو بۆتەوە لە ناو ستۆدیۆکە چێژ وەرەگرین. کاک عوسمان باسێکی بەرهەمی کاڵەکمان بۆ بکەیت هەر ئەو مادانەی کە باسمان کرد هەر ئەو سەماد و مادەی کیمیانی کە باسمان کرد بۆ بەرهەمی شوتی بۆ بەرهەمی کاڵەکیش. گونجاوە هەموو قسانە؟ بێگومان بەڵێ یاری ئەم ئەم بەروبمانە ئێمە ئیش لەسەر خاکەکەین یانی خاک چ نەقسێکی هەبێ ئەو نەقسەی بۆ پڕەکرێتەوە بەڵام من بەداخەوەم کە مختبەرێکی وا نییە کە ساڵانە جوتیاران بتوان فەحسی خاکەکانیان بکەن بزانێت چ مادەیەکی نەقسە ئەوەی پێ بدا بەڵام لەسەر تەجروبە ئەم مادانەی پێ دێت کە ئەم کاڵەکە لە مەرحەلەی سەرەتایە تۆ بۆنی کاڵەکەکەش گەشت لە مەرحەلەی سەرەتایە تۆ سەیری کاڵەکەکە کەیت هەڵاشێکی کەمی هەیە ینی بە تەجروبەی خۆدا ئەمە پێویستی بە نایترۆجین نایترۆجینێکی پێ دێ هەڵاشێکی پێکەیت لە دوای ئەوەی کە هەڵاشێکی باش پێدا فسفۆڕی پێدەی بۆ گوڵوبەرێک داخات و ڕەگی بەهێز بێت زینگ و بۆرۆنی پێدەی بۆ ئەوەی ئەم گوڵە هەڵپێچێت و بیکا بە بەروبووم دوای ئەوەش متەوازن و پۆتاسیۆم پێدەی وردە وردە تەبیعی ئەم کاڵەکە لەگەڵیا گەورە بێت ئیتر ئاودانیش بە بە شێوازێکی ڕێک و تەنسیق بەپێی جۆری خاکەکە ڕێکەکرێت یانی ئێمە سەمادمان هەیە بەس pH ی خاک ڕێکەخات ینی هیچ سوودێکی بۆ ناچێتن بە هیچ جۆرێک ناچێتە ناو ئەم بەروبوومانەوە بەس pH ی خاکەکەمان بۆ ڕێکخاتەوە بۆ بتوانێت ئەو مادانەی تر وەرگێتەوە. باشە جا ئەوە لە ستۆدیۆ وەسفی ئەکەن نەوەڵا لە ستۆدیۆ هاوکارانمان وەسفی ئەکەن ئەڵێن ماشەڵڵای لێ بێ ئەمەنە بە جوانی قاشی کردووە تا چەند گرنگە ئەوە جوتیار سەلیقەی هەبێ واتە هونەر تێکەڵ بە ئیشەکەی باوەڕ بکا بکە نەک هەر لە قاش کردنەکەیا لە لەم یەک دوو ڕۆژە لە ناو پێگەیاندنەکەشیا کاڵەکا بووم کاک کەیوان بەخوا کاک عوسمان قاژێ ئەبێ کاڵەکەم هەستینەوە دووبارە عەزیز شکاندووە بڵێ هەر لە ناو دەستت خۆش بێ لە ناو زەرعاتەکە فەرموو. کاڵەکەکەم شکاندووە باوەڕ کە لەتێکم بۆ خوراوە ئەوەنە شیرین بووە بۆم نەخوراوە. ئەمە ئەوەنە تامی شیرین بکە ئەوەنە شیرین بووە. جا کاک هیوان ماشەڵا لێ بێت تۆ قاشکردنەکەشی زۆر زۆر بە جوانی ئەیکەی. وەڵا ئیتر ڕاستی ئێمە بڕوا بکە من مادەم بیکەم جوتیارین هەمووی کە تێکەیم بەسەر یەکا هەمووی ئەم ناوە پیسەکەم. کە میوانێکمان یەت ئەبێ شتێک بکەی یان بە شێوازێکی کولتوری و عەشایەرانە بێ کە تام و چێژێکی بەڕاستی بەتامە. هەرچەند بەتامە. تام و چێژەکەی زۆر خۆشە بەڵام بە شێوازی لەتکردن و هینەکەیش ئەوەندی تر تام و چێژ ببەخشێ خۆتان بە کە بەرهەمەکە. لەسەر کاری جوتیاریەکەن لەسەر زەرعەتەکانی خۆتانن جار جاریش کاڵەکێک لێکەنەوە. بەتاکید خۆ ئەوەنەی خۆشە. خۆمان لەو بەرهەمە ئەخۆین هیچ کەسێ لێی ناخوا ئەو بەرهەمە کە ئێمە ئەینێرین بە جارێک لەوانەیە 20 بازرگان وەری بگرێ کە وەریەگرێ بڵاوە بێ بەڵام هیچ کەسێ بەقەی خۆمان لێی ناخوا خۆ ئێمە خۆمان لەناو بابەتەکەین لەناو زەرعاتەکەین لەناو کشتوکاڵەکەین کاڵەکمان کردووە لەوانەیە تا ئاخری مەوسم لەوانەیە 50 کاڵک بە خۆمان و عایلە و ماڵ و لێی بخۆین خۆ ئەگەر خراپێت لە پێشا ئەبێت جوتیارەکان خۆیان لە خۆیان دیاری ئەدا. نان و شووتیە خۆی؟ نان و شووتی زۆر حەزم پێیەتی. من زۆرم حەز لێیەتی وایە. ئەی تەماتەی سوورۆ کرا؟ تەماتە ئەگەر بە دووکەوە بێ زۆر خۆشترە. بە دووکەوە خۆشترە. بەڵێ بەڵێ. بە سەوزی تازە و نانی تازە و ئەرە وەڵا. تۆزێکی کەواتە ئێوە بەس ماسا. ئەوەتان لەسەرە تۆزێ نان بەرن لەگەڵ ئێمە خۆتانا و ڕاستی یەک تۆز بچنە نان سەر ببا شووتی ئەخۆیت باخەکانتان. بە خەیار بە خوێوە بێ ترۆزی بێ کاڵەک بێ شووتی بێ بەرهەمەکە ئەو خۆ ترێش هەموو نان و شتێک ترێ خوارد. زۆر ئەی نان و بەلەزەتە. هەنجیر. ئەو خۆشترە. ئەوەش زۆر زۆر ئەرە بەتامە وەڵا. بەتایبەت ئەو وردەکە هەنجیرەی کە من هەیە. دوێنێ خواردم بەڕاستی ولە بەتام بوو بۆیە هەر دوێنێوە هەر باسی وەسفی ئەکەم ئەکا. بۆ بێنم؟ چیوتیەتی بڕۆ دەوەڵڵاهی بیهێنەوە بۆ لەسەر نەیهێناوە شاشە ئیستا. وا بێت نە بەخوا بەس ڕیکلامی کردووە هەر تامێ تامێمان ئەکا. یانی دەنگۆی عەفو دەنگۆیەکی تر هەیە کە باس لەوە کرا ئەڵێ جوتیاری ئێمە دوو خەت بەجیا بۆ خۆی ئەکات بۆ خۆی یانی ئەمانەش بەس دەنگۆیە من لە سەد جوتیارم پرسیوە یانی سوێنی خواردووە ئەڵێ وەڵاهی ئەو بەروبوومە تا دەرخواردی مناڵەکانی خۆمی نەیەم نایخەمە بازاڕەوە. یانی هەتا دەرخواردی مناڵەکانی خۆمی نەیەم نایخەمە بازاڕەوە بە هیچ شێوەیەک. کەواتە گوناح نیە ئێمە بەبێ ئەوەی ڕەنج و ماندووبوونی کاک کەیوان وەکو جوتیارێک بزانین هەر لە خۆمانەوە بین بێ گوێدانە ڕەنج و ماندووبوونی ئەو بێ گوێدانە ئەوەی کە بەرهەمی ناوخۆ ساغ نەبێتەوە و بەرهەمی هاوردە ساغ بێتەوە بین قسە لەسەر ئەم بەرهەمە جوانە بکەین. یانی زوڵمێکی زۆر زۆر گەورەیە حەقە یانی سۆشیال میدیا یانی کارێکی کردووە باوەڕەکەی هەنێ جار خۆت گومانت لە خۆت هێڵی بڵێ ئەم ئەم تۆ بڵێی وابێ بڵێ وابێت ڕەنگە من نەیزانم ئەم بەڵام بزانێ. ئەم میدیایانە ئەم کەناڵانە زۆر زۆر زەرورن هۆشیاری بڵاوکەنەوە بەڕێوەبەرایەتی زراعەکان زۆر زۆر زەرورە هۆشیاری بڵاوکەنەوە و ئەم کەسانە بدرێنە دادگا لە مختبەرا پێیان بسەلمێنێ بزانێ ئەم موادە شیاوی خواردنە یان نا یانی نمونەی لێبەرن sample ی لێبەرن بە کتابی دادگاوە ئەگەر شیاوی خواردن نەبێ با با وەزارەتی کشتوکاڵ یا بەڕێوەبەرایەتیەکان ئیعلانی کەن و بڵێن ئەم بەروبومانە شیاوی خواردن نییە ئەگەر شیاوی خواردن نییە با ئەم دەنگۆیانە لە کۆڵ جوتیاران بکرێتەوە دەست بۆ ئەوەی خۆش. بتوان بەروبومەکانیان بە باشی کاک بفرۆشن و عوسمان بازاڕ بکەن. سیستمێکی نوێ هەیە هایدرۆپۆنیک بەڵێ. چاندنی ئاوی ئەگەر باسێکی ئەو سیستمە نوێمان بۆ بکەیت سوودی ئەم سیستمە نوێیە چییە؟ ڕووبەرێکی کەمتر ڕووبەرێکی کەمتری پێویستە بۆ چاندنێکی زیاتر بەڵێ. و ئینتاجێکی یانی ئینتاجێکی ئەوەی من سەد لەسەری خوێنمەوە ئاویشت کەمتر ئاوی پێویستە کەمتریش بە پێویستە. ڕێژەی 90% کەمە بەڵێ ڕێژەیەکی زۆر زۆرە. بەڵێ بە فیڕۆچوونی ئاوی زۆر زۆر کەمتر چونکە ئەم هەر ئەم ئاوەی خۆیەتی دەورانەکا لە ناویا یانی ئەم ئاوە بە فیڕۆ ناچێت تا تا ئەو مەرحەلەی کە ئەم ئاوە شیاو نەمێنێ بۆ ئەو ئەینا ئاوەکەی گۆڕێ ئەویش تقریبا پێیەتی یانی بە فتەی خۆشبەختانە ینی خۆشبەختانە ئەم دوایانە من بینیم سیستمێکی هایدرۆپۆنیک بۆ زانکۆی سلێمانی کراوەتەوە کە ئیشی لەسەر بکرێت کە ئێمە باسی سیستمی هایدرۆپۆنیکەکەین ئەڵێن ئەم ئەم خۆراکانی هەمی بەدەست پێدرێ باوەڕەکەی ئەمە لە پێشکەوتنی ئەم وڵاتانەیە کەم سیستمانیان دامەزراندووە لە دواکەوتنی ئێمەیە کە ئەم سیستمانەمان نیە بەڵام ئەمە ئەمە باسی سەمادمان کە دەڵێن باشە کەواتە هایدرۆپۆنیک یان چاندنی ئاوی کە بە کوردیەکەی بڵێین ڕووبەرێکی کەمتر ڕووبەرێکی کەمتر داگیرەکات، بەفیڕۆچوونی ئاوی زیاتر بەرهەمێکی زیاتر بەرهەمێکی زیاتر و بەفیڕۆچوونی ئاو و ئاوی وزەی کەمتر. زۆر کەمتر بە بەڵێ ڕێژەی 90%. بەڵێ وە ئەو ئەو سەمادانەی کە پێ دێت لە خاکا تۆ ئەگەر لە ڕێی خاکەوە پێ بدەی کۆمەڵێکی بەفیڕۆچێ لە خاکا لەم ئاوە 100% ئەم سەمادانە وەرەگرێت. یانی باشە. بەفیڕۆچوونی کەمترە و مەسرەفیشی کەمترە بێت ئەو کاتە. زۆر باشە کاتە کاک کەیوان ئێوە وەکو جوتیار بەڵێ. تا چەند ئێوە هەوڵتان داوە ئێستا ئێستا هایدرۆپۆنیک بێت یان هەر داهێنانێکی تر بێت تازەگەریەکی تر لە بوارەکەی خۆتانا ئەمانە خۆتان یان سوودی لێ ببینن یان ئێمە هەندێک جوتیاری بە سەلیقە و نمونەیشمان هەیە خۆیان داهێنانەکەن تۆکان بە یەکەوە تێکەڵەکەن تا چەند بەڵێ. ئەمانە هەر وەکو خۆت بۆ نمونە ئێمە جێبەجێیەکەیت؟ ئێمە ڕاستی ئەوەی کە بەدەستمانەوەیە ئەوەی کە ئەیکەین ئەوەی کە لە پڕۆژەمانایە هەمووی لەسەر داهاتی خۆمانە لەسەر گیرفانی خۆمانە هەنێک کەرت هەیە هەنێک بەرەوپێشچوون هەیە جوتیار ناتوانێت خۆی ڕاستەوخۆ داخلی ئیشەکە ببێت وەکو ئەم سیستەمە نوێی کە هاتووەتە وڵاتەکەەوە ئەبێ بەڵێ چونکە داهاتێکی باشی ئەوێت تاوەنی سیستەمەکە پێک ئەهێنی و لە دوای ئەوە ئەتوانین ئێوە بەرهەمەکە بەرهەم بێنیت و ئینتاجی بکەیت. هەرچەندە ئەمە ئێمە لە خوا ڕازیە بە ڕاستی. ڕووبەرێکی خاکی زۆریشمان هەیە. ئێمە لە ڕووی خاکی بە پیتەوە خاکمان زۆرە. وایە. خەڵکی خاکی دەشتی شارەزوور بە هەزارەها دۆنم، خاکی پێنجوێن بە هەزارەها دۆنم زەوییەکی پڕ لە مادەی خۆراکی ئۆرگانی هەیە کە شیاوە بۆ هەموو کشتوکاڵەکان و لەگەڵ ئێوە ئەوەیشا ئێمە هەر بەرهەمێک، هەر تۆوێک، هەر نەمامێک، ئێستا خۆشبەختانە زۆرێک لە نەمامگەکان کەوتوونەتە منافەسەی ئەوەی کام بەرهەمە جیاوازە، بەڵێ لە ڕووی مادیەوە لەوانەیە خۆشیان ئیسفادە بکەن، بەڵام لە ڕووی بەرەوپێشچوونی وڵاتەکەمانەوە چەنەها بەرهەمی جیاواز هێنراوەتە ئەم وڵاتە کە شیاوە بۆ چاندن و شیاوە بۆ ئەوەی کە ئێمە ئینتاجی بکەین، بۆ ئەوەی کە بەرهەمی بێنین. هەر لە ئیستا تەماتە لەوانەیە ساڵان یەک دوو جۆر تۆو هەبووبێ ئیسا بە دەیان جۆر هەیە بیبەر لەوانەیە یەک دوو جۆر هەبووبێ ئیسا بە دەیاها جۆر هەیە لە ڕووی قەبارەوە لە ڕووی ڕەنگەوە لە ڕووی ئەوەی وەزنەوە بۆ ئەوەی ڕۆژ بە ڕۆژ تۆوێ بێ یاخود نەمامێ یان بەرهەمێ بێ جوانتر باشتر خەڵک داخوازی زیاتری لەسەر بێ کە ئێمەی جووتیار بتوانین بەرهەمی بێنین خۆ ئێمە هەرچی بێت بەرهەمی ئەهێنین بەڵام شتەکە باشتر بێت ئێمە بۆ ئێمەش باشترە و بۆ ئەو هاوڵاتیانەی باشترە کە بەکاری ئەهێنن. دەستت خۆش بێت کاک عوسمان شتێکت هەبێت لە کۆتایی بتەوێت ئاماژەی پێ بدەیت؟ دەستان خۆش بێت بۆم دەرفەتە ئینشەڵا سوودێکمان گەیاند بێت بە جەنابتان و بە هاوڵاتیانیش یەک خاڵ من ئەمەوێ ئاماژەی پێ بکەم من لەم ڕۆژانە سەردانی توێژینەوەی سلێمانیم کرد باسی بنەتۆوم کرد وتم لێرە ئەمە چ بنەتۆیەکمان هەیە باوەڕەکەی بنەتۆوەکان ئەوەنە کەمن یانی بەس لە گەنم و پاقلەمەنیەکانا خۆیان ئەبیننەوە جا باسی ئەویش باسی توێژینەوەکەی بۆ کردم وتی 70 ساڵ پێش ئیستا ئەم توێژینەوەی دامەزراوە یانی بە دەقیقی نزیکی 70 ساڵێک ئەبێ وتم ئەگەر ئێمە 70 ساڵ بگەڕێینەوە دواوە ئەڵمانیا و ئەوروپا و ئەمانە لە جەنگا بوون یانی لە جەنگی جیهانی دووەم و ئەوانە بوون ئیسە چەند لە پێش ئێمەوەن باوەڕەکەی یەک یەک کارتۆنی ئەوەنە تو بۆ ئێمە بێت بای نزیکی 20 هزار دۆلارە یەک کارتۆن یانی ئەگەر ئێمە ئەم سامانە بین بەراوردی کەین بە سامانی نەوت چەند چەندین تەنکەر نەوت تۆ ئەبێت دوای یەک بخەیت ئەو سەرجادەیە بگرێت تا ئەم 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 حەدە پارەیە بۆ ئێمە بگەڕێتەوە بەڵام ئەم پارەیە ئەچێتە دەرەوە بۆ ئەم وڵاتانە کە ئیبداعیان کردووە لە زراعە کە بنەتووی ئەم ئێڤۆنانە بەرهەمێنن هەر لە تەماتە هەر لە کاڵەک هەر لە شووتی خۆزگە ئێمە کارمان بکردایە بۆ ئەوەی ئۆردەرەکان بێنین لە خاکی خۆمانە ئەم بنەتووانمانە بۆ ئینتاج کەن ئیتر ئەو کاتە بە ناچاری بە ناچاری ئەم بنەتۆوە بە ناوی ئەم وڵاتی ئێمەوە ناسرا و بڵاوە بۆ بە جیهانا. زۆر زۆر دەستت خۆش سپاس بێت بۆ سپاس بۆ ئێوە. تۆ. سپاس بۆ بە هیوای ئەوەی کە بینەرانیشمان ئیتر ئەم خەمەیان ڕوابێتەوە و زیاتر گرنگی بەن بە بەرهەمی ناوخۆ، لەبەرئەوەی کە هەر ئێستا ئێمە لە ستەدیۆکەی خۆمان هەم تاممان تاقی کردەوە هەم بۆنەکەی هەموو ستەدیۆکەی بڵاو کردۆتەوە و دڵنیاشین ڕەنگە کە ئەو لە ناو ترسەی کە لای خۆوە ئێمەش دروست دروست بووبێ بووە. ئێستا ڕەوی بێتەوە یانی ئەو بەرهەمەی کە لەبەردەستمانایە بەڕاستی ڕەنج و ماندووبوونی کاک کەیوان و هەزارەها جوتیاری وەکو کاک کەیوانە کە زۆر زۆر پێوەی هیلاک بووە ئارەقی ڕشتووە بۆ ئەوەی کە ئەو بەرهەمە بەرهەم بێنێت بەرهەمێکی تەواو پاک بەرهەم بێنێت وەکو خۆی باسی ئەکات پێش ئەوەی کە بیخاتە بازاڕەوە ئەیخاتە سەر سفرەی ماڵەکەی خۆی مناڵەکەی خۆی لێی ئەخوات ئینجا ئەیخاتە بازاڕەوە لەبەرئەوە پێویست ناکا ئێمە لێی بترسین تۆ خوای ترەوە نا تفەنگ بە تاریکە شەوە مەنێن هەر لە بەڵێ. خۆتانەوە لە فەیسبووک لە هەر شوێنێکی تر یان لە ناو بازاڕا با باستان باسی ئەوە نەبێت شکاندنی بەرهەمی ناوخۆ بێت، با باسمان باسی زیاتر گرنگیدان بێت بە بەرهەمی ناوخۆ، چونکە ئەم بەرهەمە بەڕاستی هیچ گرفتێکی نییە. بەڵێ بێگومان، جا ئێمە هەر ئەڵێن ئەڵێن بۆ نمونە فڵان جوتیار خەیارەکەی هەر بۆ ساغ نەکراوە هەمووی لەسەر جادە بڵاو کردەوە، ئەمە بەشێکی ڕاستە ئەبێ حکومەت هاوکاری بکات و پاڵپشتی کا، بەشێکی ئێمەش وەکو هاوڵاتی ئەبێ پاڵپشتی کەین.